بەڕێزێکی کە پرسیارێکی ناردووە سڵاو دکتۆر من ماوەی ساڵێکە ئازارێک هەیە لە ناو سکما زیاتر لە بەشی سەرەوەی سکم ناوەڕاست لە ناوەڕاستی و ڕێک هەمان شوێن لە پشتما ینی لە بەشی سەرەوەی سکی ئازاری دەبێ و دەگوازرێتەوە بۆ پشتی ئازاریە بە تایبەت دوای نان خواردن و وام لێ دەکات بە هەموو خواردنێک وام کە نان ئەخۆم ئازارێکی توند و کێشم دابەزیوە و نازوریشم کردووە ئەڵێ ئیلتیهاب و سووربوونەوەت هەیە هەندێ عیلاجی پچڕ پچڕم خواردووە بەڵام هیچ چاک نەبووم و زۆر کات هەست دەکەم ترشێتیەک ترشێتیەک یەتەوە ناو قوڕگم. دەستە خۆش بێت تۆ پێشتر ڕاوێژە بە پزیشک کردووە ڕێکارە گرتووەتە بەر کە نازورە بۆ کراوە ئەم عادەتەن لەم حاڵەتانەی ئازاری بەشی سەرەوەی سک کە ئەچێتەوە بۆ پشتە یا ئازاری دوانزە گرێ و گەدەیە مەسەلەن یاخود ئازاری پەنکریاس و لای زراوە بێژگە لە نازورەکە باشتر وایە مەسەلەن تۆ سۆنەرێکی سکە بکەی بۆ بەشی سەرەوەی سکە بە تایبەتی لای زراوانە و نەوەکو بەردی زراوە بێ مەسەلەن یاخود ئیشکالێکی پەنکریاسە هەبێ باشترە ڕاوێژەکە و تەواو بکەی ئەو هەنێ فەحسی کە هەیە بتوانرێ بۆت بکرێ چونکە وەکو ئاماژەت پێیاوە کێشی لەشیش دابەزیوە لەو حاڵتانەی کە پێشتر ئاماژەم پێیان من هەنێ بەدهەرسی هەیە کە جێی مەترسین هەنێ جار ئینشەڵا واش نابێ باشترە زووتر ڕاوێژ بە پزیشک بکرێ دەست بەجێ یەکێک لەوانە ئەوە بوو کە وتمان ئەگەر کێشی لەش دابەزی چونکە ئەگەر کێشی لەش دابەزی لەوە چێشتێکی خوا نەخواستە مەترسیدار لە پشتەوەی بێ بۆی زووتر پێی بزانرێ و باشتر چارەسەر بکرێت لە کاتی خۆیدا و باشە بی ئینشەڵا.